بۆرە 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 گیان لایندای خۆێ زانێ. من کە ناوم کۆچەر ڕەحیم ناسرە، خاوەنی جیهانی باڵدەی یاسەمینم. لە تەمەنی 3 ڕۆژیەوە ئەم قازە بەخێوەکەم، وەکو بەخێوکردنەکەش بەخێومان کرد. هەموومان هەدەفێکمان هەیە، جاری وایە تۆ ئەتەوێت گەورەیەکی تو بیخۆیت، بەڵام ئەم قازا کە بەخێومان کرد لە تەمەنی 2 مانگ بۆ 3 مانگوانە هەستم کرد حەرەکانی جیاوازە، خۆی گونجان لەگەڵتا. ئەم قازا لەوە خۆی خۆشەویست کرد ئەچیتە هەر شوێنێک دواتە کەوت، لە خۆشی نەخۆشەکانە لەگەڵتا بوو. بۆرەگیان هەر کەسێک لەگەڵ بێت نزیکی 5 دقە خۆشەویستی بۆ دروستە بێ. چەنەها جار خەڵک یە بەسەر لاوەسێ ئەڵێم لەوەیە بۆ شتێکات بێ، کەچی ئەڵێن کاکە ئاسایی هاتووی بەلای بۆرەگیان. وتم بۆرە بۆریم بۆرم مڵکی من نییە، مڵکی گشتیە، مڵکی هەمووتانە. خۆشەویستی بۆرەگیان وای لەکردووە جادەیەکیان لە گەڕەکی چاوباخ ناوناوە جادەی قازەکە. چەنەها جار خەڵک سەردانیەکە ئەڵێن جادەی قازەکە لەکوێ؟ ئەڵێن لە فڵان شوێنە. جادەی قازەکە بە ناوی بۆرەگیانەوە ناونراوە. بۆ لە بەختیاری جادەی پۆستەکە، با لە چەباخی جادەی قازەکە. ئێستا لە هەر شوێنەکە بێ خۆمی لێ بشارمە، بەس بڵم بۆرە ئەتر خۆی وریاکاتەوە و هێ بۆلام بۆرە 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 گیان یعنی ناوی خۆی زانێ، وەکو مناڵێکی یاسایی، وەکو ئینسانێکی یاسایی ناوی خۆی زانێ. بە قەناعەتە 250 بۆ فرۆشتن. ئەگەر یەکێک بۆ سێ هەتا ئەو ڕۆژەی کە من ئەمێنم سویجی سارێکم باتە نەیەنە. بۆرە لای من خۆشەویستە، چونکە مڵکی من نییە، مڵکی جادێکی عامە، مڵکی شاری سلێمانیە. 4 ساعتە شەو ڕۆژێک لەوەیە 4 ساعت نەیبینم، لەوەیە ئەوش دەکاتی خەوەکەیە بێ، ئەینا شەو ڕۆژ لەگەڵ خۆمایە. ئەو بە خەیاڵ لە ئاوایە. گیانیشم بەمەیە وەکو حەرەسیات، حەرەسەتی دوکانەکە ئاکا، وریای دوکانەکە ئاکا، شتێکی نەخوازراوە ڕووبا ئاگادار مەکاتەوە. ماوەی پێشوو باسم کرد وتم ئەو بەرخەم بە بەربەسەتەوە گەلە گورگ گەلە سەگەکاتن بۆ لای بەرخەکە، ئەم ئاگاداری کردبووە. ئێستا مەجموعەیە کۆترم لێ ڕاگرتەوە بۆ جوانی خۆم. جاجار کە پشیلێک سەر هەڵەیە ئەم ئەیکا بە هاتووەوە ئاگادار مەکاتەوە. زۆر زۆر زیرەکە، من زۆر زۆر لێ ڕازیم و سوپاسی خوا کەم، ئیشەڵا تەمەن درێژە بێ. یعنی کابرا لە ماڵی خۆیان شووتیە ناوە نەیخواردووە، ئەڵێ ئەم شووتیەم کە کڕیوە نیوەم دانا بۆ بۆرەگیان نەیخواردووە.